کاتژمێر دەی شەوی ڕابردوو 26ی دەی 2007 لە گەڕەکی یەکی حوزەیرانی شاری کەرکووک، ژمارەیەک چەکداری نەناسراو هەڵیان کوتایە سەر ماڵی بەهادین ئەحمەد خدر لەو گەڕەکە. وەک بەرپرسان ئاماژەی پێدەکەن، گومان دەکرێت هۆکاری ئەو هێرشە ئەوە بێت کە کوڕی ماڵەکە لە ماوەی ڕابردوودا هاوکاری هێزە ئەمریکیەکانی کردبوو، بەڵام هەمان ئەو گەنجەی کە چەکدارەکان مەبەستیان بوو هێرش بکەنە سەری، پێشتر وڵاتی جێهێشتبوو لە ئەنجامی ئەو هێرشەشدا. دایک و برایەکی بە ناوەکانی فاتیمە قادر مەحموود و عەبدوڕەحمان ئەحمەد خدر بەردەستڕێژی گولە کەوتن. لە هەمان کاتدا گیانیان لەدەستدا و تەرمەکانیان گواسترایەوە بۆ پزیشکی دادوەری لە نەخۆشخانەی ئازادی شارەکە.